فیلمەکەمان لەگەڵ چین دەست پێدەکاتن کە باوکی کارەکەی لەدەست داتن بەهۆی نەخۆشیە خراپەکەی و هەروا باری دارایین بەرەو خراپی دەڕۆیشت بەڵام ماڵەوەیان سوور دەبن لەسەر ئەوەی کەوا چین بنێرنە شار و لەوێدا لە قوتابخانەکی باش بخوێنێت و هەروا چینیش دەڵێت کە خێزانەکەم تەواوی پارەکانیان بۆ من دابین کرد و دواتر چین دەبینین کە کەلوپەلەکانی بەدەستەوە بوو دەچووە قوتابخانە نوێیەکەی بەڵام لەو کاتەدا قوتابیەک بە ناوی چان بە ماتۆڕێک دێت و لە شانسی چین چان سۆندێکی ئاوی دەپسێنێتن کە ئاوەکە بەر چین دەکەوێت بەڵام چان کاتێک چینی بەم شێوازە دی داوای لێبوردنی نەکرد و کە ئەسڵەن هەر گرنگی پێ نەدا و دواترش چان چونکە چان کوڕێکی زۆر کەشخە و جوان بوو و هەروە لە خێزانێکی زۆر دەوڵەمەند ببوو و هەروەها ئاستی خوێندنیشی زۆر باش بوو کە بەهۆی ئەم هۆکارانەوە چان هەندێک لوت بەرز ببوو و هەر لە یەکەم ڕۆژی قوتابخانەدا چان هەوڵی دەدا چین بێزار بکات و لەبەردەم قوتابیەکانی تر گاڵتەی پێدەکرد بۆیە ڕۆژێکیان نمرەی تاقیکردنەوەکانیان پێدراوە بەڵام چین نمرەیەکی زۆر خراپی لێ هێنابوو و ئەمیش وا لە چین کرد کە هەست بکاتن ئاستی خوێندنی ئەو لە قوتابیەکانی تر لاوازترە و کاتێک ویستی بچێتە دەرەوە ئەوە چان کتێبەکەی دەست لێ دەباتن و لەبەردەم هاوڕێکانی گاڵتەی پێدەکرد کە هەرچەند دەیویست کتێبەکەی بباتەوە بەڵام چان زیاتر گاڵتەی پێدەکرد بۆیە چین بێزار دەبێتن کە زلێک لێ دات و لە پۆلەکە دەچێتە دەرەوە و دواتر کاتێک گەڕاوە پۆلەکەی ئەوە چان بانگی دەکات بۆ ئەوەی کتێبەکەی بباتەوە بەڵام چین وەڵامی ناداتەوە تاوەکو چان کتێبەکەی فڕێدایە بەردەمی و ئینجا بە قاچەکانی لە کورسیەکەی دەدا بۆ ئەوەی کتێبەکە بکاتەوە بەڵام چین توڕە دەبێت و و کورسیەکەی دەخاتە سەر قاچی چان کە بەم هۆیەوە ئازارێکی زۆری پێدەگات بەڵام چان هەر کۆڵ نەدا تاوەکو وای لە چین کرد کتێبەکەی بکاتەوە کە چین دەبینێتن چان بۆی نوسیوە ئەگەر هەر پرسیارێکت هەبوو دەربارەی خوێندن و بابەتەکان ئەوە خۆم یارمەتی دەدەم و دواتریش چان لەگەڵ هاوڕێکی کە وا خۆی دەردەخست قاچەکانی ئازاری پێگەیشتبوو بەهۆی کورسیەکەوە بۆیە چین کارتی بانقی پێ داتن کە پێی دەڵێتن برۆ چارەسەری خۆت پێ بکە و ئەگەر بەشی نەکردی ئەوە هیچ زیاتر پێ دەدەم بەڵام چان قبوڵ نەکردو و لەولاوە هاوڕێکەی چان کارتێک لێ دەبات و کە دەڕواتن ئایسکرێم بۆ تەواوی قوتابیەکانی پۆلەکەی دەکڕێت و دواتریش دەچێتەوە لای چین کە دەڵێتە چین کە چان کچێکی زۆر هەژارە چونکە پارەکەی بە زۆر بەشی ئایسکرێمەکانی کرد و لەو کاتەیەدا هاوڕێیەکی چین هاتە لایان و کە وتی ئەو پارەی ئایسکرێمتان پێ کڕیبوو قەرزی تەواوی ئەم مانگەی چین بوو و کاتێک چان ئەمەی 20 ڕۆیشت بڕێکی زیاتری پارەی خستە ناو هەژمارە بانکەی و هەروا کارتەکەی پێ داوە بەڵام دوای کەمێک چین دێتە لای و و پارە زیادەکەی بۆ دەگەڕێنتەوە و چانیش دەڵێت با لات بێ بەڵام لەو کاتەیدا هاوڕێکەی چین دێتە لایان و دەڵێتە چان کە چین ئەو شتانە لە کەس قبوڵ ناکاتن و چینیش وتی نەخێر تیوە لە هیچ کەسێک قبوڵ ناکەم و لە لایان دەڕوا و بۆ ڕۆژی دواتریش چان دەڕواتە لای چین کە پێشنیارێکی بۆ کرد یارمەتی بداتن لە هەندێک لە وانەکانی چونکە وتی قبوڵ ناکەم کچێکی تەمبەڵ لە پێشە من دابنێشتن بۆیە چینیش ویستی بڕوات بەڵام لەو کاتەیدا هاتەوە یادی کاتێک مامۆستاکەی پێی وتبوو دەبێت زیاتر هەوڵ بدەیت لەبەر ئەوەی ئەگەر بەم ئاستە بەردەوام بی ئەوە لە قوتابخانەکە دەردەکرێیت بۆیە پەشیمان بوو گەڕاوە لای چان و داواکەی قبوڵ کرد کە بەم شێوەیەش ئاستی خوێندنی چین بەرەو باشتر دەڕۆیشت و لە تاقیکردنەوەکانی دواتر نمرەکانی زۆر باش ببوو و دواتر چین لەگەڵ هاوڕێکی بەناوی چانگ دەچنە یارگەی قوتابخانەکە و لەوێدا سەیری یاریەکەی چانی دەکرد تاوەکو چان یاریەکەی بردەوە بەڵام چین و هاوڕێکەی هەر زوو ڕۆشتن بۆیە پاشان چان دەڕواتە لای چانگی هاوڕێی چین کە لە چینی پرسی کە وتی چۆتە گوندەکەی چونکە وا دیارە کێشەیەکیان هەبوو لە ماڵەکەیان و بە تێپەربوونی کات چان هەر بیر و خیاڵی لای چین دەبێتن کە بۆوە هۆکاری دابەزینی ئاستی خوێندنیشی تاوەکو ڕۆژێکیان کچێک دێتە شوێنەکەی چین بۆیە چانیش داوای لێدەکات لەم شوێنە هەڵبستێت بەڵام کچەکە دەڵێتن چین خۆی خۆی پێم وتووە کە بێمە شوێنەکەی بۆیە چان بۆی دەرکەوت کە چین هاتۆتەوە قوتابخانەکە بۆیە دەچێت ژوور بە ژوور دەگەڕێتن تاوەکو ژوورەکەی دۆزیوە و کاتێک چین دەرگەکەی کردەوە ئەوە پێت دەڵێتن ئایا من بێزارم کردوویت بۆیە شوێنەکەت گۆڕیوە بەڵام بۆمان دەردەکەوێتن کەوا چین باوکە نەخۆشەکەی لەدەست داوە و لە دوای ئەم ڕۆژەوە چین هەموو هزری خۆی خستە سەر خوێندنەکەی و لەگەڵ هیچ کەسێک نەدەچۆ دەرەوە ئاهەنگی دەرچوانی قوتابیەکان و لێوێدا شۆ دێتە لای چین کە پێی دەڵێتن چانگ لە تەمەنی 18 ساڵیوە چانی خۆش دەوێ و هەروا بە درێژای ئەم 18 ساڵە دڵخۆش نەبووە لەگەڵی بەڵام تۆ بەم چەند مانگە توانیت زۆر دڵخۆشی بکەیت و سەرەڕای ئەمانەش چانگ لە خێزانێکی هەژارە بە پێچەوانەی چان کە زۆر دەوڵەمەندن و ئەمەش زۆر زەحمەتە بۆ یەک ببن و لەو کاتەیەدا چان دێتە لایان و داوا لە چین دەکاتن بۆ ئەوەی سەما بکەن بەڵام چین وتی من سەماکردن نازانم بۆیە چان سوور دەبێت دەڵێت خۆم فێر دەکەم و لە کاتی سەماکردنەکەدا کارەباکە دەبڕێتن بۆیە چین بۆیە چان چینی لە خۆوە نزیک کردەوە و هەروەها لە باوەش دەکات و هەر لەگەڵ هاتنەوەی کارەبا چین شوێنەکە جێ دەڵێت و ڕادەکاتە دەرەوە و هەروا چانیش بەدوای دەکەوێت تاوەکو سەر قادرمەکان دەوەستن و و چان دەڵێتە چین کە من دەچمە زانکۆیەکی بەناوبانگ لە پیکین. وە هەروەها تۆش کچێکی زیرەکی دەتوانیت تۆش وەربگرن بۆیە لەم قسانەیدا چین لێی نزیک دەبێتەوە پێی دەڵێت کە ئەمە کۆتا جارە من دەبینیەوە وە هەروەها پەیوەندیمان نامێنێت وە دوای تێپەڕبوونی دوو ساڵ دەبینیت چین لە زانکۆیەک دەخوێنێت و وە هەر لەهەمان کات لە کتێبخانەیەکدا کار دەکات وە لەوێشدا کوڕێکی ناسی بەناوی چیوان کە لەگەڵ چان زۆر باش و نەرمونیان دەبێت و چەندین کاری بۆ دۆزیوە کە توانی لە ڕێگەی ئەوە پارەیەکی باش کۆبکاتەوە. بۆیە ڕۆژێکان هاوڕێکی چین دێتە لای پرسیاری دەکاتن دەربارەی چیوان و هەروەها چ پەیوەندیەک لە نێوانیاندا هەیە بۆیە چینیش دەڵێتن چیوان کوڕێکی زۆر باش و لەسەرخۆیە کە هەموو کچیک ئاوات دەخوازێت ببێتە خۆشەویستی بەڵام من بیر لە خۆشەویستی ناکەمەوە و کاتێک هاوڕێکەی پرسیاری چانی کرد ئەوا چین هیچ وەڵامێکی نەبوو تاوەکو ڕۆژێکان کەسێک بە توندی دەستی چین دەگرێتن وە کاتێک چین سوڕایەوە بینی چانە کە هاتبوە بەردەم کتێبخانەکەی و دەڵێت ماوەیەکی زۆر یەکمان نەبینیوە وە لەمان کاتدا جیوان دێتە لایان کە خۆی ناساند و وتی چین کە وتی قەرار بوو بۆ خۆمان بڕۆینە شاری ڕیو وە داوای لێبوردن لە چان کرد لەبەر ئەوەی چین لەگەڵ خۆی دەبات بۆیە چان دەڵێتن ئەم ڕێگایە زۆر دوورە بۆیە من دەتانبەم کە لەگەڵ یوهانی خوشکم پێکەوە دەچینە ڕیو بەڵام هەست دەکەم خوشکەی چان چیوانی لە یەکەم نیگاوە خۆش ویست کە دەست دەکەن بە ڕۆشتن تاکو دەگەنە ڕیو و پاشانیش یۆهان داوا لە چیوان دەکات کە پێکەوە بڕۆن ئایسکرێم بکڕن بۆیە ئەویش لەگەڵی دەڕوات و لەولاوە چان دەڵێتە چین کە ئەو ماوەیە لێیمەوە دووری ناخۆشترین کات بوو بۆم بۆیە ویستی لێی نزیک ببێتەوە بەڵام چین وەڵامی نەداوە و لەلای دەڕوات و هەروا دەبینین چیوان و یۆهان هەموو شتەکانیان بینیبوو و دواتریش هەموویان دەچنە شوێنێک کە دەست دەکەن بە خواردنەوە و هەروەها چان باسی ئەو ڕۆژانەی دەکرد کە پێکەوە بوون لە قوتابخانەدا و پاشان چین هۆش لەسەر خۆی نامێنێت بەهۆی زۆر خواردنەوەی و هەر ناوی چانی لەسەر زمانی بوو و بۆ بەیانەکەی کاتێک چین چۆوە سەر کارەکەی ئەوا چیوان زۆر بە ساردی مامەڵەی لەگەڵا دەکرد بۆیە دەچێتە لای و لێی دەپرسێتن کە هۆکاری ئەم ساردبوونە چیە؟ وە جوانیش دەڵێت زۆر سەختە هاوڕێ یاخود خۆشەویستی کەسێکی دەوڵەمەند بووبی و دواتریش بیوێتن ببێتە خۆشەویستی من بۆیە چین یەکسەر دەڕواتە لای چان کە لەگەڵیدا دەکاتە شەڕ و وە دەیەوێت بزانێت چی بە جیوان وتووە کە بەم شێوازە لێی دوور دەکەوێتەوە وە چانیش دەڵێتن من هیچ پەیوەندیەکم بەم بابەتەوە نییە وە لێرەدا چان لێی دەپرسێتن کە ئاخۆ خۆشی دەوێت یاخود نا بەڵام چین دەڵێتن خۆشم ناویت تەنانەت زۆریشم ڕقت لێ دەبێتەوە وە هەروەها داواشی لێکرد کە چیتر ئەوەندە پەیوەندی بە ژیانی تایبەتیەوە نەبێت بۆیە چان دەڵێتن بۆچی هەر لە سەرەتاوە وات پێ نەوتم وە چینیش دەڵێت بمزانیبایە هەرگیز لەگەڵ تۆ ئەم پەیوەندیەم دروست نەدەکرد وە دواتریش هاوڕێکەی چین دەبینین بە ناوی میۆ کە لە خۆشخانەدا کاری دەکرد کە لەوێدا هاوڕێکی کوڕی دۆزیە بە ناوی جۆ کە لە کاتی زانکۆدا خۆشی دەویست بۆیە میۆ لەلای دەماوە و هەروە ئاگاداری دەبوو وە هەروەها چین دوای ماوەیەکی زۆر گەڕاوە گوندەکەی خۆی کە بڕیاری دابوو لەوێدا بژیت، بەڵام بۆی دەرکەوت کەوا دایکی خوازبێنی بۆ هاتووە و دایکیشی وای زانی چین پێی ناخۆشە، بەڵام چین وتی دایکی ئەگەر وا دڵخۆش دەبیت ئەوا منیش ڕازیم و لەو کاتەیەدا چاوی بە چان دەکەوێت و کاتێک لێی دەپرسێتن کە چۆن ئێرەت دۆزیوە ئەوا چان دەڵێتن دایکم کۆمپانیایەکی بچووکی ئامێرە ئەلیکترۆکانی کڕیوە و منیش سوور بووم لەگەڵی بێم بۆیە دواتر بە درێژایی شەوەکەش پێکەوە دانیشتبوون. کە چین خەریکی دروستکردنی بوکەڵە ببوو، بۆیە چانیش پێی دەڵێت، دە واز لەمانە بێنە با بۆ خۆمان قسە بکەین، بەڵام چین پێی دەڵێت، بەمانە خەرجی خۆم و دایکم پەیدا دەکەم و لەلای دەڕواتن و پاشان چین دەبینێتن کەوا چان بە درێژایی شەوەکە خەریکی دروستکردنی بوکەڵەیە و بۆ بەیانی کاتێک چۆوە لای بینی دەستەکانی بریندار ببوون بەهۆی دروستکردنی ئەم بوکەڵانەوە و چین لێی دەپرسێت کە بۆچی وام لەگەڵ دەکەی و وەڵامی داتەوە دەڵێتن لەبەر ئەوەی خۆشم دەوێیت و وە دەمەوێتن هەردەم لەگەڵم بژیت بۆیە پێشنیارێکی بۆ کرد بۆ ئەوەی لە پەکین کارێک بدۆزێتەوە بۆیە چین چەندین CV پێشکەش کرد لە پەکین بەڵام بێ سوود دەبێتن لەبەر ئەوەی لە هیچ کامێکیان قبوڵ ناکرا وە زۆر بێ ئومێد بوو بۆیە ڕۆژێکیان لەگەڵ هاوڕێکەی باسی کارکردنیان کرد و هاوڕێکەشی وتی کارێک هەیە لە شاری شانگەهای وە چینیش زۆر بێ ئومێد بوو لە کارکردنی و ئەو هاوڕێی بە زۆری ڕازی کرد کەوا CV پێشکەش بکات و لە کۆتاییدا لە کارەکە قبوڵ کرا. وە دوای ئەمەش چان پەیوەندی پێدەکات پێی دەڵێتن کەوا کارێکم بۆ دۆزیوە لە پەکین بەڵام چین دەڵێتن من کارێکم دۆزیوە لە شەنگەهای بۆیە چان زۆر توڕە دەبێتن و پێی دەڵێتن تۆ کەسێکی زۆر خۆویستی کە تەنها بیر لە خۆت دەکەیتەوە و هەروا پەیوەندەکەی لەسەر دادەخاتن و لەولاوە دەگەڕێنەوە لای میۆ کە لەگەڵ خۆشەویستەکەی لەنێو ئۆتۆمبێلەکەدا بوون کە جۆ دابەزی بۆ ئەوەی ئاوێک بکڕێت بەڵام جۆ مۆبایلەکەی بەجێهێشتبوو کە لەو کاتەیەدا پەیوەندیەکی بۆ دێت لەلایەن خۆشەویستەکەی ترەوە بۆیە میۆ بۆی دەرکەوت کەوا جۆ خیانەت لێ دەکات و پاشانیش دەبینین چین گەشت دەکات و دەڕواتە پەکین بۆ ئەوەی چانی ئاشت بکاتەوە و لە ڕێگادا پەیوەندی بە چانەوە دەکات کە دەڵێتن دێم بۆ ئەوەی ئاشتت بکەمەوە و هەروەها چانیش دەڵێتن منیش لە ڕێگام بەرەو شاری شەنگەهای بۆیە پێی دەڵێتن لە یەکەم وێستگە دابەزە منیش دێمە لات بۆیە دوای کەمێک لە چاوەڕوانی چان دەگاتە شوێنەکە و وە هەروەها بە شێوازێکی زۆر ڕۆمانسی بەرەو لای یەک ڕادەکەن. وە هەروەها بەڵێن پێت دەتن هەر لەگەڵت دەبم ئەگەر بچیتە ئەو پەڕی دونیاش. وە پاشانیش بۆ خۆیان خانوویەکی بچووک دەکڕن کە بەیەکەوە دەژیان. وە هەروەها دەبینین میۆ لەگەڵ جۆ پێکەوە بوون کە جۆ پێی دەڵێتن من دەمەوێت هاوسەرگیری لەگەڵ کچێکی تر بکەم. بۆیە میۆ هیچی ناڵێتن. تەنها پیرۆزبایی لێکرد و هەروا جۆی بەجێ هێشت، بۆیە دوای ئەمەش بڕیاریدا گەشت بکات و وڵاتەکەی بەجێ بهێڵێتن، کە لە سەرەتادا چۆوە لای چین کە ماڵئاوای لێکرد و ڕۆیشت و بەوەشەوە کە چین و چان دەچنە ئاهەنگی یۆی هاوڕێی چین کە لەوێدا بۆ دەردەکەوێتن یۆ هاوسەرگیری لەگەڵ جیوان کردووە و هەروەها دوای ماوەیەک چین دەچێتە لای زڕباوکەی کە بانگی کردبوو کە وتی دایکت تووشی نەخۆشی شێرپەنجە ببوو کەوا پارەکی زۆری دەویست ئەویش بڕی 100,000 وان بوو بۆیە ناچارم لەو کۆمپانیای کەوا کاری دەکەم دزی بکەم و هەروەها بۆشمان دەردەکەوێتن کەوا کۆمپانیایەکە کۆمپانیای خێزانی چانە بۆیە دەڵێتن کۆمپانیاکە پێی زانیوە دەبێتن بۆیان بگەڕێنمەوە بۆیە لێرەدا چین هەوڵیدا داوای قەرز لە هاوڕێکانی بکات بەڵام کەسیان ئەم بڕە پارەی زۆرەیان پێ نەبوو بۆیە ناچار دەبێتن پارەکە لە جیوان قەرز بکات و هەروەها کاتێک گەڕاوە ماڵەوە دەبینێت چان لە ماڵەوەیە و هەروەها بابەتەکەی زانیوە و لەگەڵ پارەکەشی بۆی ئامادە کردووە بەڵام کاتێک چین وتی پارەکەم لەلایەن چیوانەوە پەیدا کردووە ئەوا چان زۆر توڕە دەبێتن کە دەڵێتن بۆچی داوات لەو کردووە لە کاتێکدا من هەم بۆیە دەڕواتە لای چیوان و کە پارەکانی بە نیوچەوانی داداتەوە و پێش دەڵێتن ئەم جارەیان لە چین نزیک نەبیتەوە بۆیە دواتریش دەست دەکات بە خواردنەوە کە چین دێتە لای بۆ ئەوەی بیباتەوە بەڵام چان لەگەڵی ناڕواتەوە و دواتر کاتێک گەڕاوە ماڵەوە ئەوا چین دێتە لای و کاغەزێکی پێ داتن کە وتی تۆ کە وتی تۆ بڕی 400,000 وان قەرزارمی چان زۆر توڕە دەبێتن و کاغەزەکەی هەموو دڕاند کە دەڵێتن من هەر لەگەڵ یەکەم بینین تۆ تۆم خۆش ویستووە بەر لە شەش ساڵ بەڵام بۆم دەرکەوت کەوا تۆ منت هیچ خۆش ناوێتن بۆیە دووبارە لێت جیا دەبنەوە. کە ئەم جارەیان چان وڵاتەکەی جێهێشت و چووە ئەمریکا بۆ کارکردن، و دوای ماوەیەک چین نامەیەکی بۆ نارد کە داوای لێکرد ماوە ماوە بڕێک لە قەرزەکەی پێ بداتەوە و لەو ڕۆژەوە چین چانی لە هەموو شوێنێک دەبینی سەرەڕای ئەوەی لای نەبوو، بۆیە دوای دوو ساڵ لە جیابوونەوەیان چین بڕیاریدا بچێتە ئەمریکا و داوای لێبوردنی لێبکاتن و هەر لێودا هاوسەرگیری بکەن و دەست بە ژیانێکی نوێ بکەنەوە. بەم شێوەیەش هاتینە کۆتایی ڤیدیۆی ئەم جارەمان ئەگەر بابەتەکە بەدڵ لایک و subscribe بکە و بۆ ڕەخنە و پێشنیار لە comment مان بنوسێن خواتان لەگەڵ تا ڤیدیۆی داهاتوو.